فهموا كاكا. السلام عليكم. وعليكم السلام بخير. فهموا زو خدمة كاكا. ممنون سپاس دەمانەوێت مدیری ببینیم. يبقوا لي چاوەڕوان ئێستا دەگەڕێمەوە. باش. دەکرێت بزانم ئیشەکەتان چییە؟ ئیشەکی ڕێکلامیمان هەیە دەمانەوێت بەڕێوەبەری ببینیم. ئەی دەکرێت بزانم لەلایەن کێ هاتوو؟ کوڕی ئەوە دێ لەسەر ما بەکەم بەڕێوەبەری دوو دەقە لە کاتی دەگرین و دەڕۆین. باشە بە چاوم. دەبات. سپاس. فهموا. زۆر سپاس. باش خاتون. بخير سلام بك. عليكم. باش خاتون. بخير بك. چۆن توانم یارمەتیتان بم؟ زۆر سپاس خاتون. لەبۆ ئیشەکی ڕێکلامی هاتینە. خوا بەخێر بن. بەس پێم بڵێن چۆن ئێرەتان دۆزیێت چکە تۆزە شوێنەکەی ئیزعاجە یان لە ڕێی کێوە هاتوون؟ لە ڕێی خاتونەکەەوە هاتوین بە ناوی تاراخان ئەگەر بیناسی. تارا؟ نا، نایناسم. دڵنیایی؟ نایناسم. ڕاستی کارەکەی لە بۆ ئاسان دەکەم. ئەوە تارایە. نایناسم. دڵنیای کە ناناسی؟ هەر یەکەم جارە ببین. پێشتریش نەدیتێ قەت؟ قەت. نا، نایناسم. چ بکەین؟ خاتون بەڕێستان بەڕێوەبەری هێرن؟ من تەنیا بەڕێوەبەری بەرهەمهێنانم بەڕێوەبەری گشتی ئەمڕۆ نهاتووە. بەس ئاساییە هەر ئیشێکتان هەم لە خزمەتم. زۆر سپاست دەکەم. ناوە لە حەزمان دەکرد ڕوبەڕوو لەگەڵ بەڕێوەبەری گشتی قسەی بکەین. بە هەر حاڵ دەیرەوە جارێکش. باشە زۆر چاکە. با بڕۆین. با بڕۆین. خواتان لەگەڵ. بەڕاست. ئەتوو دڵنیایی کە تارەی ناناسی؟ ئەی نەموت کە نایناسم. باش. خواتان لەگەڵ. کاک ڕۆستەم ئەو جێت پێ کوو بوو. بێژن هیچ عەقڵم نەیدەگرت. لۆیە پێم باشە پۆلیسی لێ ئاگادار بکەینەوە. نانا کاک ڕۆستەم ئەمە هیچ بەڵگەکمان لەدەست نییە. یعنی ئەگەر بەڵگەکمان لەدەست بایە ئەو کاتە دەمانتانی شتەچی بکەین. پێم باش نییە. ئاخر ئەمە پێویستە نابی ئەوها بێدەنگی. دەبی لە دوو بەڵگەرشی هەر بگەڕین بەڵگەکمان هەردەستکەوی. کاک ڕۆستەم هەتا بەڵگەمان لە بەردەست نەبی ئەمە ناتوانین پۆلیسی ئاگادار بکەینەوە. ئەلۆ؟ باشم سپاس. هەنار؟ کام هەنار؟ کاک ڕۆستەم هەنارە. هەنار چێیە؟ ئەوەی شەریکەکە. چێ لەگەڵ بکە؟ ئەلۆ بەڵێ. چەند قسەک هەیە دەتەوێت پێمان بڵێ؟ دەڵێ دەمەوێت بتان بینم. هەندە قسە و هەندە نهێنی هەیە دەمەوێت پێتان ڕازی بە. تەواو زۆر باشە. سبەی شەو ئەها بە خۆت جێیەکەی دیاری دەکەین. تەواوە چاوەڕێی جوابتم. خواحافیز. حیات. بێژن متتەئکیدم لە ڕێ ئەو ژنەی ئەمە ئەو قمارخانەی دەبینینەوە. دڵنیام. ئەمنیش فکرم وای لێ دەچی. دەستت خۆش بی. بڕۆین. بڕۆ با داوەتشت بکەم بڕۆ. سواری سیارەت بە. دەست خۆش.